کۆبوونەوەی سەرۆک هۆز و کەسایەتی کاکەیەکانە لەگەڵ کەسایەتی هۆزی بەیات بە ئامادەبوونی لێپرسراوانی باڵای حەشدی شەعبی بۆ یەکلاکردنەوەی کێشەی نێوان ئەو پێشمەرگە کاکەییە کە لەلایەن چەند کەسێکی سەر بە حەشدی شەعبی سوکایەتی پێکرابوو. لە کۆبوونەوەکەدا ئەنجامدەرانی سوکایەتیکردنەکە بە پێشمەرگەکە هێنرانە نێو دێوەخانی کاکەیەکان بۆ داوای لێبوردن، ئەوانیش بڕیاریاندا لێیان خۆش بن و کێشەکە کۆتایی پێبێنرێت. ئێمە هەموو شتێکمان باس کرد گەیشتینە ئەوە کە کۆتایی هات بەم کێشەیە ئەو دوانەیان تەسلیم ڕادەستی کاکەیی کرد کاکەییش عافیانی کرد تەواو ئەو مەوزوعە دووبارەش نەکرێتەوە ئەو مەسەلەیە و تەواو. ئەو وەفدەی لە ئاخر جار هاتن دووەم جاری هاتن کەیشتمانە سیغەیەک کە دوو تەرحیاندا بە ئێمە چۆنێتی ڕادەستکردنی ئەوانەی کە ئەو کارەی ئەو کاریان کردووە ڕای ڕای خەڵکیمان وەرگرت لە ئاخرا ئەنجامەکەی دەرچوو هەمووی برێن ڕایەکەیان ئەوەیە کە لە لە ڕێگای جەسەی عەشایەرەوە حەل بکرێت. لە ڕۆژانی ڕابردوو سەدان هاوڵاتی کاکەیی لە ناوچە جیاوازەکانی عێراق و کوردستان و وڵاتانی دەوروبەریش بۆ دەربڕینی پشتیوانیکردنیان لە پێشمەرگە کاکەیەکە هاتنە کەرکووک، ئێستا هەمووان پشتگیری ڕێککەوتنەکە دەکەن. بەڕای من ڕێکەونەکە زۆر زۆر باش بوو وەکو ناسراوە ئێمە عەشرەتی کاکەی عەشرەتێکین ئاشتیەخوازین مسالمین کێشەمان لەگەڵ کەسان نییە و تەعداش لە کەس ناکەین و بەڵام لە هەمان کاتە تەعداش لە کەس قبول ناکەین ئێمە و لەخوا بەزیاد بێک ئیشەکە نەجاتمان بوو لێی و بە سەلامەتی بوو و هەتاکو بتوانین لەگەل ئیتفاقات و ئێمە لە قسەی ڕیش سپیەکانمان و عەشرەتمان دەرناچین. هەرچەندە کاکەیەکان پێشتر بە توندی ئیدانەی ئەو سوکایەتییەیان دەکرد کە بەرامبەر پێشمەرگە کاکەیەکە کرابوو، سکاڵای یاساییشیان تۆمار کردبوو، بەڵام چاوەڕوانی بڕیاری دادگا نەبوون بۆ ڕێگریکردن لە تەشەنەسەندنی زیاتری ناڕەزاییەکان، کێشەکەیان لە ڕێگەی سوڵحی عەشایەرییەوە کۆتایی پێهێنا. کاکەیەکان لە کەرکووک دژی ئەو سوکایەتیەی بەرامبەریان کرا بۆ دەربڕینی ناڕەزایەتیەکان و هەڵوێستی خۆیان هەستان خێوەتیان دانا بەڵام دواجار هەر لەم خێوەتەدا نوێنەری هەردوولا کاکەیەکان و ئەو کەسانەش کە سوکایەتەکەیان بەرامبەر هاوڵاتیە کاکەکە کردبوو لێرە لەم شوێنە کۆتاییان بە کێشەکە هێنا ئێستا ئەوەی ماوەتەوە ئەو سکاڵایە یاسایە کە کاکەیەکان دەڵێن ئەوان سوڵحی عەشایەریان کردووە و لە کەیسەکەی خۆشیان لە دادگا خۆش دەبن. ئاسۆ ئەحمەد، کورسات نیوز، کەرکووک.